لە گەڕەکێکی هەژارنشینی شاری کەرکک و خانوویەکی هەژارانەدا لە نێوژوورێکدا کە پێداویستی تایبەتی خوێندنی لێنیا کەلسوم سعود بە بەدەستێنانی نمرەیەکی بەرز توانی ببێتە یەکەمی سەر ئاسی کەرکک و هیوای وایە ببێتە یەکەمی سەراسی عراق و لە ئایندەشدا ببێتە باشترین مامۆستای ئینگلیزی. قوتابی لە قوتابخانەی چوارچرای کچان بەشی وێژەی معادل 98.57 یەکەم هێناوە بەسەر ئاسی کەرکوک ڕەنگە بەیەکێک لە یەکەمەکانی سەراسی عێراق دوای دەرچوونی ناوی یەکەمەکان لەلایەن وەزارەتی پەروەردە بە شێوەیەکی فەرمی کە لە باشترین زانکۆکانی عێراق وەربگیرم درێژە بە خوێندنی زانکۆم بدەم. کەلسوم لە خێزانێکی هەژارە و باوکیشی تا ئێسا موچەی نییە و وەکو خۆی باسی دەکات با بڕینی چیمەنی ماڵان بژێوی بۆ ماڵ و منداڵی پەیدا دەکات و باوکی کەلسوم داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکات هاوکاری بکەن تا منداڵەکانی بتوانن درێژە بە خوێندن بدەن. دایکی کەلسومیش باسی کاتەکانی خوێندنی کچەکەی دەکات کە لە پاش نوێژی بەیانیان زیاتر سەرقاڵی خوێندن بووە. ئیشی هەدیقاکەم چەند ساڵێ لە هەولێرە ئیشەم کرد، دوایی تر گەڕامەوە کەرکوک، هەر هەر ئیشەکەی خۆمەکەم تاکو ئیستەکانە و تاکو توانی بم یارمەتیانم داوە بە پشتیوانی خوا چۆن دەرێ ئەگە من بە مادیژ نەمبووە بە قسە وتومە کوڕم بۆ خۆتان خوێندن ژیانە، لە دوای خوێندن بڕۆن بۆ مزگەوت. وەڵاهی داواکاری من وە کابراوتی من باری دارایی هیچ مەعاشێکم نییەوە بۆ زانیاری دووش مەسروفی کولیە گەلێ گرانە. ئیتر من ئەمە سێ مندارم لە کولیە من شەشن کاکەم حەمەدە و ئەمانە هەمویان لە مەکتتەب کچە گچکەکەم سەفسێ ئیبتیداییە ئەخەمە مەسروفی دەیە بۆ نمونە ئیمان لە توب نەخۆشکەوت ئەوە ڕاوەساوە ئەسمەهانمان لە بەشی هەندەسای تەقانیە ئەلحەمدوریللا پارەکە مامۆسای یارمەتیدا ناوی مامۆسا مەرە وەڵای نازام ناوی چییە لە هانای بەخشی نەشتێ وایە ماری ئاوە بێ لەگەیەوەش. ئیتر ئەم سارەوە کەسوو مشاتە سەری تر مەسروفی کولیە زەحمەتە مەلزەمەی دەوێت سارەی دەوێت منش کاکە بە خوددا هیچ مەعاشێکم نییە. وەڵای ئەو کچەم زۆر ماندی بوو بەدەستکردنەوە هەتا بڵی ماندی بوو بەیانیان کە هەڵە سا بووە نوێژ نوێژ بەیانە کرد ناخەوتەوەی تر هەتا وەکوو نوێژ مەغریبێ کرد دوای نوێژ عیشایە کرد ئجا ئەخەوتەوە بەردەوام ئەی خوێند لە تقریبان لە دە ساعتەوە تا چواردە ساعت ئەی خوێند زۆر ماندی بوو زۆر زۆریش هیوادارم یارمەتی بدەن بۆ ئەوی بتوانێت بەردەوام لە خوێندنەکەی شڵ. دەستێنانی پلەی یەکەمی خوێندن لەسەر ئاسی کەرکک لەلایەن قوتابی کەلسوم سعود کە لە خێزانێکی هەژاری شارەکەیە سەلمێنەری ئەو ڕاستیە کە هەژاری و خراپی باری ئابووری ناتوانێت مرۆڤی خاوەن ئیرادە و هیممەت بەرز لە سەرکەوتون ڕابگرێت و ڕێگری بکات لە گەشتن بە ئامانجەکان. کەلسومیش وەکو نمونەیەکی بەرزی بڕوا بەخۆ بوون خاوەن ئیرادە وێنەیەکی نوێ نیشان دەدات و هیوا بە هەموو لایەک دەبەخشێتەوە. چیانوری کەناڵی ئاسمانی پەیام کەرکووک.